بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت کتێبی نازداری منهاج الطالبین و عمدة المفتین کە ئیمامی نەوەوی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ نووسیویەتی، یەکێکە لە کتێبە سەرچاوە مەنهەجیە جوانەکان کە مامۆستایانی ئاینی هەرێمی کوردستان هەموو لە خزمەتیا بوون لە فقهی ئیسلامی و فقهی مەزهەبی ئیمامی شافعیە. چەند بابێک لە بابەکانمان تەواو کردو گەیشتوینتە لە بەشی تەهارە، یەک بابمان ماوە ئەویش بابی حەیضە. دیارە بابی حەیضی خستۆتە پێش بابی نوێژەوە، چونکە چۆن لەشگرانی پێویستی بە خۆشۆردن هەیە، حەیضیش بە هەمان شێواز پێویستی بە خۆشۆردن هەیە و لە دوای ئەوە ڕووکردنە نوێژە. ئەمە کۆتا شتێکە ئینسان خۆی لێ پاکاتەوە، خصوصیەتی هەیە بە ئافرەتانەوە، بۆیە بابەکەی بە سەربەخۆیی لێرە داناوە. ئەوەی کە لەو بابەتانەی کە مامۆستایان زۆرترین پرسیاریان لێ ئەکرێ و پێویستمان بە ئەوەیە کە لە مەزەبی خۆمانە بە وردی ئاگامان لەو یاسایانە بێت کە لە شەریعەتە دانراون. ئەفەرمێ باب الحیض، وشەی حیض طبعا بە معنای سەیلان دێت، واتە شتێک کە لێی بڕوات. حتا حەوزیش با بڵێن کە ئاوی تیا کۆ ئەبێتەوە، هەر ئەسڵەکەی ئەگەڕێتەوە بۆ ئەم بابە، کۆبوونەوە و لێدەرچوون پێ ئەوترێ حەیض. و لە شەرعیشا بە چی ئەوترێ حەیض؟ بە ئەو خوێنە ئەوترێ کە خوای گەورە نووسیویەتی لەسەر کچەکانی ئادەم، هذا ما كتبه الله على بنات آدم. دیارە کچەکانی ئادەم خوای گەورە شتێکی تیا خەلق کردوون کە خوێنێکە ئەبێ مانگانە لەم ئافرەتە دەربچێ. کە ئەڵێن مانگانە یعنی ئەو باسی عموم ئەکەین، ئەگەر نا هەندێکی فەرق و جیاوازی هەیە. ئەم خوێنەکە دەرئەچێ جیاواز لە خوێنەکانی ترە، خوێنێکی پیسە لە ئافرەت دەچێتە دەرەوە و ئەبێتە مایەی ئەوەی کە سووڕی خوێنی ئافرەتەکە ڕێک ئەبێتەوە، ئەبێتە مایەی مناڵیش کە ئەرجەح ئاوهایە، ئەگەر نا بەبێ حەیضیش مەسەلەی مناڵ هەر دروست ئەبێ. دیارە هەندێک قسە و قسەڵۆک هەن لەسەر ئەوەی کە فەرمایشتەکان مەوضوعن، کە بۆچی کچەکانی ئادەم مەسەلەن ئەو حاڵەتەیان هەیە. عەلە ئەساس حەوا کاتێکەوە ئیغرای ئادەمی کرد لە مەسەلەی دارەکە، کە وای لێ کرد کە دارەکە مەسەلەن بەکار بێنێ، ئەو شەجەرەی کە خوای گەورە لێ مەنع کردبوون، ئیتر لەوەوە خوای گەورە عقوبەی دا وەکو عقوبە. بەس مەسەلەی حەیض ڕەبتی بە عقوبەوە نییە، ئەو فەرمایشتانە هەمووی مەوضوعن. ئەسڵ ئاوهایە کە فیتڕەتی ئافرەت خوای گەورە وەها دروستی کردووە، لە ڕەحمیا خوێنێک لە بڵێن سەروی ڕەحمیەوە خوێنێک بەردەوام ئەچۆڕێتە خوارەوە، کە ئەشڵێن سەرو ڕەحم لە مەزەبی خۆمانە هەر خوێنێ لە غەیری سەرو ڕەحم بێ بێتە خوارەوە بە حەیض دانانرێ، هەمووی بە نەخۆشی دائەنرێ. ئەوانەی کە لە سەرو ڕەحمەوە دێن بە عادەتی بە خوێنی حەیض دائەنرێن. أقل سنه 9 سنين، سەرەتای هاتنی ئەم خوێنانە لە شەریعەتدا بریتیە لە 9 ساڵ. واتە ئەگەر ئافرەتێ لە پێش 9 ساڵی خوێنی بینی، ئەو خوێنە بە خوێنی حەیض دانانرێ. ئەقەلەکەی لە نۆوە دەست پێ ئەکا. ممکنە کەسێک بڵێ کاکە ئافرەتێکە لە 7 ساڵەوە هەتا نەگاتە 9 ساڵ ئەو خوێنە اعتیبار ناکرێ بە خوێنی حەیض، بە خوێنی عادەی. کە گەیشتە 9 ساڵ، لە 9 ساڵەوە ئیتر حسابە کرد. و ئەقەلوه، ئەو خوێنە کە دێ کەمترین ڕێژەی چەندێکە، یوم و لەیلەت، شەو و ڕۆژێکە لە شەریعەت، يعني أقل مدة الحيض يوم وليلة. وأكثره، زۆرترین کات کە حەیض ببینێ ئافرەت چەندێکە، 15 بلياليها، 15 شەو و 15 ڕۆژ. وأقل طهر بين الحيضتين 15، کەمترین پاکی بۆ ئافرەتێک لە بینی دوو حەیضە کە بێ بەسەریا 15 ڕۆژە. ولا حد لأكثره، ممكن ئافرەت لە ژیانە یەک جار عادە ببین. ولا حد لأكثره، زەمەنی طهر سنووری نییە، لە ئەوەڵەوە وتومان لە 15 ڕۆژ کەمتر نەبێ، ئەی لە 15 زیاتر لا حد لأكثره. تەبعەن ئەم قاعیدە زۆر گرنگە، چونکە هەزاران پرسیارەکەی ئەم قاعیدەیە جواب بدرێت. خوای گەورە وەهای خەلق نەکردوە دوو ئافرەت لەم سەر زەویە عادەیان وەکو یەک بێ، وەلەو کچ و دایکیش بن، ئەبەدەن وەلەو دوو خوشک بن، هیچ ئافرەتێک لەم سەر زەویە عادەی وەکو ئافرەتێکی تر نییە. بۆیە زۆر کات پرسیاراتی زۆر زۆر ئەکرێ. سێ وتومانە مەسەلەن ئەقله یوم ولەیلە، دەیان کەس پرسیارت لێ ئەکا ئەڵێ ئەی سێ ڕۆژ، ئەی چوار ڕۆژ، ئەی پێنج ڕۆژ، ئەی شەش ڕۆژ، ئیتر تۆ بێ ڕۆشنی کەیتەوە. تۆ ئیتر ئەم سەرت بینیوە شەو و ڕۆژێک ئەمە بە عادە بچووکەکەیم داناوە، ئەکسەریەتەکەشی 15 ڕۆژ. کەوابوو ئەگەر لە شەو ڕۆژێک کەمتر ئافرەت خوێنی بینی بە عادە حسابەکرێت نا. ئەی ئەگەر زیاتری بینی لە 15 شەو 15 هەر بە عادە حساب ناکرێت، ئەچێتە بابی ترەوە، ئەچێتە بابی ئیستیحاضە و نەخۆشی و ئەوانە. کەوابوو ئەسڵەکە بریتییە لەمە، ئیتر ئەوی تر هەمووی فروعاتە و پرسیار ئەکرێ و هەمووی بەمە جواب ئەدرێتەوە. ممکنە مەسەن ئافرەتێک ئەڵێ ئەڵێ کاکە من دوو مانگ جارێ خوێن نەبینم جا قەیچێک، ساڵی جارێ بینم جا قەیچێکە. زۆر تا مەرج نییە. یەکێک یەک مشکلی میلەتی کوردی ئێمە ئەوەیە کە ئافرەت بەس عادەی نەبینیتە فرێ ئەم دکتۆر ئەو دکتۆر ناکەوێ، ئەوە عادە ببینێ، نە مەرج نییە. چونکە سو ئەم سوڕە خوای گەورە بەس رب العالمین چۆن ئێستا ئەڵێن ئەڵێن هیچ مویەک لە ئینسان وەکو مویەکی تری نییە، لەم سەرزەویە ئافرەتێک نییە عادەی وەکو ئافرەتێکی تر بێ ئەبەدەن. ئەم یاسایانەی کە لە مەزەبی خۆمانە دانراوە کە یاسای ئەساسی و بنەڕەتین، ئیتر ئەبێ هەمیشە لە زیهنی تۆیا هەبێ. هەر پرسیارێک لێکرا لەژێر ئەم قاعیدانە دایانی، ئیتر لەژێر ئەم قاعیدانە کە دادنە بە ئاسانی دەرەکەوێت کە کامە عادەیە کامە عادە نییە. بۆ یەکەم جار ئافرەت یەکەم جاری زۆر گرنگە بزانێ عادەکەی چۆن. یەکەم جار کە تووشی ئەم حاڵەتە ئەبێ، تەبعەن مناڵە زۆر کە لە وڵاتی خۆمانە نازانێ فکری نیە، بەڵام مهمترین شت بۆ ئافرەت ئەوەیە کە زەمەنەکەی بزانێ، بزانێ چەند ڕۆژی پێچوو. مەسەن لە ئەوەڵی مانگا بوو، لە ناوەڕاستە بوو، لە ئەخیر، لە چەندی مانگا بوو، لای خۆی تۆماری کە باشە و چەندێک بوو ڕێژەکەی. لە ئەوەڵەوە تۆزێ شەریعەت ماندووبوونی ئەدا بەسەرا. بۆ نمونە ئافرەتەکە خوێنی عادەی دەستی پێکرد، ئێمە بە خوێنی عادە حسابی ناکەین. مەسەن 10 ساڵە بۆ نمونە خوێنەکە دەستی پێکرد، ئێمە یەکسەر بڕیار نادەن عادەیە خوێنی بینی. سەیر ئەکەین ئەم خوێنە تا شەو ڕۆژە بڕەکە یان نا. ئەگەر شەو ڕۆژە بڕی نەکرد واجبە لەسەری کە بە ئەتیبارەکەن بە هین بە عدم عادە دەست نوێژ ئەگرێت و نوێژەکانی جێبەجێەکە. دوایی هەم یەتەوە، دوایی هەم قرتێتەوە ئەقرتێت، دوایی سێرەکە لە کۆی گشتی بۆی معلوم ئەبێ کە چەند ڕۆژە چۆنە چییە. ئیتر ئەو چەند ڕۆژە ئەبێتە سەرەتای یاسا بۆ هەموو ژیانی ئەو، کە لە شەریعەتە هەموو جارێنەوە سەر ئەوەڵ، هەموو جارێ کاکە یەکەم ڕۆژە چۆن بوو با بچینەوە سەر ئەوە. یەکێک لە کێشەکانی کوردستان کە زۆر زۆر پرسیارەکە ئەمێ ئافرەت سەرەتاکەی خۆی دیاری ناکە، بۆ دوای ئەبێتە کێشەش بۆ ئێمە. بەردەوام پرسیارمان لێ ئەکرێ، عیلاجی ئەم پرسیارانە هەمووی ئەگەڕێتەوە بۆ ئەوەڵ، ئەویش ئاگای لە ئەوەڵ نییە. بۆیە سەرەتا حتا مەسەن دوایی بۆ نمونە ئافرەتێک حەوشەوە حەو ڕۆژە دوو ڕۆژ خوێنی بینی، دوای قەتع بوو، واجبە لەسەری خۆی بشۆ نوێژ بکە. دوایی هەم بینی باشە ئەم نوێژەی بۆ قبوڵ نەبووە یەکەم جاری، وردە وردەوە تا ئەکەوێتە سەر سکە حسابی بۆ ئەکرێ. ئیتر لەو کاتەوە بە وردی حساباتی لەگەڵ ئەکرێ. بۆ یەکەم جاری بێ ئەبێ ڕۆژەکە بگرێ، ڕۆژەکە ئەگرێ خۆی شۆردووە ڕۆژەکە ئەگرێ، بەڵام دوایی کەوتەوە خوێنی بینیەوە ڕۆژەکەی بۆ دروست نییە، بەسەر لە نەبیگرێتەوە. ئەو بۆ یەکەم جارە بەس وازحە، چونکە ئەو یەکەم جارە چونکە خۆی نازانێت چۆنە، خۆی نازانێت کەی قەتع بێ. هەر کاتێ قەتع بوو واجبە لەسەری خۆی بشوو. ئەگەر لە شەو ڕۆژ تەجاوزی کرد کەمتر لە شەو ڕۆژ هەتا ئەگاتە شەو ڕۆژەکە، چونکە ئەو خوێنە خۆ بەردەوام نییە 24 ساعت. وازحە هەر کوێ قەتعی کرد ئەو دەست پێ ئەکات تا ئەکەوێتە سەر سکە، کەوتە سەر سکە تەواو. مەسەلەن ئەم ئافرەتە شەش ڕۆژە، ئیتر شەشە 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 وهکذا. تۆزێ بە وردی لەسەر ئەم بابەتیان ئەڕۆم، ئەچکە زۆر پرسیارمان لێ ئەکرێ و تقریبا وردەکاریشی ئەوێ لە ڕاستیە، چونکە ڕەبتی بە مەسەلەن بە پیاوەوە نییە، ڕەبتی بە ئافرەتەوەیە. ئافرەتی شارەزاشمان لەم بوارە زۆر کەمە، ئەوەی کە لە کێشەکان. ئەمە قاعدە گشتەکانمان وت. ئینجا تەفریعی قاعدەکان، ويحرم به ما حرم بالجنابة، هەرچی بە لەشگرانیەوە حەرام بێ لەسەر پیاو یا لەسەر ئافرەت بە لەشگرانیەوە بە حەیزەوە لەسەری حەرامە. زائدا لەگەڵ ئەمانەشا عبور المسجد إن خاف التلويث تلويثه، ئەفەرمێ چوون بەناو مزگەوتە ئەگەر ترسا مزگەوتەکە پیسکە ئەوەشی لەسەر حەرامە. ئەوە یەک خوێنە شتێک بکەوێتە خوار بۆ ناو مزگەوتێک. دوو والصوم بە جەنابەتەوە ئینسان ئەتوانێت بە ڕۆژوو دوای خۆیش مشکلەی نییە، بەس لە حەیضا باشە ڕۆژوشی لەسەر حەرامە. ئینجا ويجب قضاؤه بخلاف الصلاة مەسەلەی ڕۆژوو لە مەزهەبی ئەهلی سوننەتە غێری حەڕوڕیەکان و هەندێ خەواریج و ئەوان نەبێ واجبە لەسەری کە ڕۆژوەکانی قەزا کاتەوە، نوێژەکانی قەزا ناکاتەوە. ڕۆژوەکانی قەزا ئەکاتەوە چونکە کەمە لە مدەی ساڵەکە، بەڵام بە هیچ شێوازێک قەزای نوێژەکانی ناکاتەوە. وما بين سرتها وركبتها لە جەنابەتا سەرجێی ممکنە بکرێ، بەس لە با بڵێن بە عادەوە کە ئافرەت کەوتە عادەوە فاجتنبوا المحیض ها لە مەسەلەی بینی سڕە و ڕکبە لە مەزهەبی خۆمانە وتومانە چی وتوانە حەرامە کە ئەو پیاوە نزیکی بکەوێتەوە. قیلێکیش لە مەزهەبی خۆمانە ئەڵێ لا يحرم غير الوطء، هەموو شتێکی بۆ دروستە ئەو پیاوە ئللا وەطء و سەرجێی تەواو نەبێت، جیماع دروست نییە، ماعدا ئەوە یاریکردن و ئەوانە دروستە. ئەفەرمێ فإذا انقطع ئێتر تەفریعەکانە لم يحل قبل الغسل غير الصوم والطلاق. ئێمە وتومانە هەموو ئەو شتانەی لێ حەرامە بە جەنابەتەوە، عبوری مەسجدی لێ حەرامە، ڕۆژووی لێ حەرامە، جیماعی لێ حەرامە. باشە لەسەر قیلەکە فإذا انقطع ئەگەر خوێنەکە تەواو بوو بەڵام هێشتا خۆی نەشوردبوو، تەمان کە خوێنەکە قەتع کابێ خۆی بشوە ئینجا شتەکانی بۆ حەڵاڵە بێ. کە خوێنەکە قەتع بوو خۆی نەشۆرد هەموو شتەکان باشە لم يحل قبل الغسل غير الصوم والطلاق. دوو شت پێ دروست مەسئلەی هێشتا خۆی نەشۆردووە بەڵام قەتع بوو ئەتوانێ بە ڕۆژوو بێ دواتر خۆی بشوە کێشەی نییە. وازحە ئەمە یەک. دوو مەسئلەی تەلاق، ئێمە تەلاقی بدعی و سنیمان هەیە، هەر تەلاقێ لە حەیزا بدرێ بدعیە، کەڵێن بدعیە یعنی پیاوەکە گوناهبارە بێ لەسەری ئەو تەڵاقە بدا گوناهبارە. باشە ئەگەر انقطاعی حەیزەکە بوو خۆی نەشۆردبوو تەڵاقی دا، باشە ئایا گوناهبارە بێت یان نە؟ تەڵاقی سنی ئەژمارە کرد. واضحە چۆنە؟ بۆیە ئەم دوو حاڵەتەی لێ دەرکە لم يحل قبل الغسل غير الصوم والطلاق. کەوابوو ممکنە مەسەلەن ئافرەتێ پرسیارەکە باشە پێشەوەی خۆم شەو جیماع دروستە؟ نەخێر. باشە بۆ نمونە قورئان خوێندن دروستە؟ نەخێر. هەرچی ئەوانەی کە لە جەنابەتوانە نادروستە حتا وەکو خۆی نەشوە هەر هەمووی نادروستە ئللا مەسەلەی ڕۆژوو نەبێ، ئەویش ئەگەر هیچی نەخوارد بێ ئەوانە و کاتەکە، چونکە ڕۆژوو چییە؟ نیەتە وەختە، نیەتی هێنا وەختەکەش هەیە تەواو کێشەی نییە، لەو وەختە خوێنی نەبێ ئەتوانێ، بەڵام دواتر خۆی شوە کێشەی. ئەمە خوێنی حەیزمان باس کرد. لە پەنای ئەم خوێنی حەیزە ڕاستەوخۆ کێشەیەکمان هەیە، مەسەلە ئیستیحاضە. ئیستیحاضە خوێنە چرکە. چۆن مەسەلەی میزە چرکە هەیە، سەلەس هەیە لە شەریعەتە، شتێکی ترمان هەیە بەناوی ئیستیحاضە، خوێنە چرکە بە نسبەت ئافرەتەوە کە بەردەوام. جا لە هەندێک کتێبە باسی ئەوە کراوە ئەگەر پیاوێک مەسەلەن بەردەوام خوێنی ئەهات هەر ئیعتیبارە کرێ بە سەلەس، بەڵام ئەم ئەحکامانەی نییە. بۆیە ئیستیحاضە بابەتێکی زۆر مەڕبوطە بە ئافرەتەوە، عەینەن خوێنە چرکە ئەفەرمێ والاستحاضة حدث دائم، بێدەستنوێژێکی بەردەوامە، باشە لەشگرانیەکی بەردەوامە کە سەلەسین، وەکو چی؟ وەکو ئەو کەسەی کە باڵ وەکو میزە چرکە. خۆی سەلیس بە معنای کەسەکە دێ، یعنی ئەو کەسەی کە تووشی میزە چرکە بووە، سەلەس بە معنای عملیەکە دێ، باشە وەکو سەلەس. ئەو کاتە لە مەسەلەی میزە چرکەیە فلا تمنع الصوم والصلاة، نوێژ و ڕۆژووی لێ ناگیرێتەوە. ها ئەی چی بکە؟ فتغسل المستحاضة فرجها وتعصبه. ئەو کەسە، ئەو ئافرەتەی کە مستحاضەیە بەردەوام خوێنی هەیە، خوێنە چرکەی هەیە، بۆ هەموو نوێژێک ئەبێ چی بکە؟ بچێتە سەر ئاو، باشە داوێنی خۆی ئەشوا و بە شتێک ئەیبەستێ. ئەم شتە ئەیبەستێ تقریبا ئەوەی لە شەریعەتا باس کراوە کە پەڕۆیەک ئەهێنێت و ئەم لەولاکانی ئەقرتێنێت و مەسەلەن دواتر لە ناوەڕاستەوە بە پەڕۆیەکی تر تون ئەیبەستێتەوە، تقریبا ئەکاتە شۆرتی ئەمڕۆ تقریبا. چونکە ئەوەی کە لە کتوبی مەزهەبی خۆمانە باس کراوە ئەڵێ پەڕۆیەک ئەهێنێ لە پێشەوە بۆ پاشەوە ئەیبا، پەڕۆیەکی تر لە ناوقەدی ئەدا تون پەڕۆکەی تر ئەگرێ، ئەفەرمێ ئەمە ئەکاتە بەستن. بۆیە کاتێ ئەفەرمێ وەتەعصیبه مەبەستی چییە؟ یعنی چۆن فەرجی ئافرەت چۆن ئەبەسرێ؟ ئەفەرمێ بەو شێوازە ئەبەسرێ، بەوە تقریبا وەکو شۆرتی خۆمان. اینجا لە کتێبەکانی ترا بە تەفسیل باس کراوە، حتا ئەگەر لۆکەی پێویست بوو مەسەلەن بەکاری ئەهێنێ چی چی، وەکو ئەوەی کە ئەم شتانەی ئەمڕۆ ئاسانتر بووە بۆ خەڵک ئەتوانێ ئەوانە بەکار بێنێ. واتە هەتاوەکو بانگ نەدا، چۆن لە میزە چرکە تا بانگ نەدا دەستنوێژ ناگرێ، ئەمیش هەتاوەکو بانگ نەدا دەستنوێژ ناگرێ، کە بانگی دا ئەچێتە سەر ئاو، دوایی داوێنی ئەبەستێ، ئینجا وتتوضأ وقت الصلاة دەستنوێژەکەی ئەگرێ لە کاتی نوێژە، ئینجا وتبادر بها ناچێ وەڵا دانیشێ بە ئیسراحەت نوێژەکەم بکەم و بە پەلە نوێژەکەیەکە. ئەمە حاڵەتێکە ئەبێ زوو بدا بەدەستەوە، بە پەلە ئافرەتەکە نوێژەکەی وتبادر بها. ئێ فلو أخرت لمصلحة الصلاة ئەگەر نوێژەکەی تەئخیر کرد بەڵام لەبەر خاتری شتانێک کە ڕەبتی بە نوێژەکەوە هەبوو، وەکو ستر، انتظار جماعة، وەکو ئەوەی خۆی داپۆشی مەسەن تا جلی لەبەر کرد و جلی گۆڕی کاتی ویست، یان مەسەن چاوەڕێی کرد تاوەکو نوێژ بە جەماعەت بکرێ و ئەمیش بە جەماعەت لەگەڵیانا بکا، بۆ نموونە ئەجری گەورەتری دەسەکەوێ، ئەوە لم يضر زەرری نییە قەیناکە. وإلا فيضر على الصحيح لەسەر قەولی صحیح زەرەر ئەدا لەوەی کە ئەگەر تەئخیری کرد بەبێ هۆ، چونکە بۆ خوێن یەتە دەرەوە عەینەن ئەمەش حەدەثی دائیمی هەیە، حەتا میزە چرکەش ئەوە ئەم بابەتە، یعنی مەسەلەی تبادر بها تبادر بالصلاة هاکە بۆ سەڵات ئەگەڕێتەوە بۆ چییە؟ بۆ ئەوەی ئەم کەسە دەستنوێژەکە نەشکێ، یەکسەر داخڵ بە نوێژەکە بێ، لە ناو نوێژەکە خوێن بێ نەیە ئەوانە کێشە نییە. یعنی ئەوەی جارێک وەبزانم عەرزم کردن ئەوەی دایکمان حەفسە تووشی ئیستیحاضە بوو بوو، دایکمان عایشە فەرمی تەشتمان لەبەر پێدا ئەنا ولا تەبەر قەوامەتون سەوام. حەفسە مەشهورە بەوەی کە چەند ماوەتەوە لە نوێژە و زۆر بە ڕۆژوو بووە، حتی لە ئەخیری عومرە سەرەکەی خۆی کاتێک کە دا بە عائیشە ڕەزا و ڕەحمەتی خوای یەک ئەیزانی خۆشەویستمان پێی خۆشە، دووش لەبەر تاعەتی خۆی زۆر مەشغوڵ بوو بە تاعەتەوە حەفسە ڕەزا و ڕەحمەتی خوای لێ. بۆیە فەرمێ تەشتێکمان دا لەناو نوێژەکە ئەو هەموو ئاوە هاتە ناوی و ئەو هەموو خوێنە هاتە ناوی لامان ئەبرد و هەم بۆمان داناوە پڕە بۆ لامان ئەبرد. یعنی کەوابوو ئەگەر لەناو خودی نوێژەکە ئەو کێشەی بۆ کێشەی نییە، بەس وتبادر بها دەست پێ ئەکا زوو نوێژەکەی جێبەجێ ئەکا بە تایبەتی فەرزەکە. ئەگەر تەئخیرشی کرد لەبەر مەسڵەحەت وان کێشەمان نییە، بەڵام ويجب الوضوء لكل فرض لە مەسەی سەر ناڵێ وەڵات کاکە دەستنوێژم هەر ماوە، بۆ هەموو فەرزێک ئەبێ دەستنوێژ بگرێتەوە. وكذا تجديد العصابة في الأصح ئەفەرمێ ئیمامی نەوەوی هەروەها جارێکی تر چوونە سەر ئاو و شۆردن و بەستنی مەسەلەن داوێن و دانانی پەڕۆیەکی پاک و چی و ئەمان هەر هەمووی عەینەن دووبارە ئەکات، هەموو نوێژێ بێ ئەوانە تکرار کاتەوە ئینجا ئەتوانێ بچێتە ناو نوێژەکە. فلو انقطع دمها بعد الوضوء طبعا لە ئیستیحاضە جۆرێک ئیستیحاضەمان هەیە بینە بینە ئەپچڕێ ئەپچڕێ مەسەل نیو سەعات ئەپچڕێ، کابرا فرێ ئەکەوێ نوێژەکەی بکە لەو نیو سەعاتە خوێن نەیەت و نوێژەکەی جێبەجێ. هەندێکشمان نەیە پچڕاین نییە ئەبێت تکە تکە هەر دێتەوە. ئەفەرمێ فلو انقطع دمها بعد الوضوء باشە ولم تعتدي انقطاعه وعوده باشە ئەگەر هاتوو خوێنەکە پچڕا بەس لە دوای ئەوەی دەستنوێژێکی گرت بەو شێوازە دەستنوێژێکی ڕێکوپێکی گرت و ئەمانە خوێنەکە نەما ولم تعتدي انقطاعه وعوده ئەم عادەتی بەوە نەگرتبوو ببڕێ و بێتەوە ئەمانە یەکەم جاریەتی یان نەیبینیەوە یەکەم جار تووشی ئەو حاڵتە بێ کە خوێنەکە ببڕێ ئەو اعتادت یان ئەعتیادی ئولفەتی بەوە گرتبوو ڕێک و پێک نەکە ئەبڕا خوێنەکە ئەبڕا دوایی ئەهاتەوە بەڵام وسع زمن الانقطاع وضوءا والصلاة فریای دەستنوێژیش و نوێژ ئەکەوت هەر هەمووی وجب الوضوء ئەو کاتە واجبە لەسەری کەی دەستنوێژەکە بگرێت و کەی نوێژەکە بکە ئەلو کاتی انقطاع حت ئەگەر عادەتیشی نەگرتبێ هەر ئەو کاتە دەست پێ ئەکا ئەگەر عادیشی کردبێ هەر ئەو کاتە دەست پێ ئەکا وازحە یعنی لە هەردوو حاڵەتەکە زۆر اعتبار بەوە ئەکرێ کە ئەو زەمەنە بە زەمەنی عدم حدث بۆ ئەو حساب بکرێ زۆر مهمە بتوانێت لەو کاتانە بیکاتە عینی خۆی حتی ئەگەر فەضیلەتی وەختی یەکەمیشی لەدەست دەرچقینە محاولە بکە کاتەکەی خۆی وەختەکەی خۆی بزانێت لە کوێ خوێنەکە ئەپچڕێ لەو کاتە دەستنوێژەکەی ئەگرێ و نوێژەکەی جێبەجێ ئەکا. بەڵێ بەڵێ ئەگەر خوێ عەرزەکەم خوێنی هەبوو ئەم چوو ئەم پەڕۆیە بەست و دەستنوێژی گرت و ئەمانە و خوێنەکە بڕا خوێنەکە بڕا نە ئەگەر عادەتی بۆ ئەو قەینە هەر ئەبێت لە کاتی عادەتەکە عادەتی نەبوو خوێنەکە پچڕا ئایا ئەم نوێژکە یان دەستنوێژ تر ئەگرێتەوە؟ وازحە ئەوە؟ با عادەتیشی نەبێ هەر دەستنوێژ ئەگرێتەوە، عادەتیشی بێ هەر دەستنوێژ ئەگرێتەوە. باش. عبور قەی ناکە مانەوە لە جەنابەتە مانەوە لە مزگەوتە حرامە عبور قەی ناکە لەما عبوریش ئەگەر تەلویسە بێ هەر حرام واضحە عبور قەی ناکە ئا قەی ناکە کێشەی نییە بەس مانەوە تیایە ئەبێتە حرام واضحە. کۆمەڵی یاسای تر یەنە پێشەوە رأت لسن الحيض أقله ولم يعبر أكثره فكله حيض. لە ساڵی حەیڵە یانی لە نۆ بەدواوە ئافرەتی خوێنی بینی شەو ڕۆژێک ئەقل له شەو ڕۆژێکی بینی وەلم یعبر ئەکثەرە بەڵام لە 15 تەجاوزی نەکرد 14 ڕۆژی بینی سیانزەی بینی دوانزەی بینی هەرچەند سەرەتایەتی هەر هەمووی فكله حيض حەیض حساب بکرێت. واضحە چۆنە؟ مادام لە سنی حەیضایە باشە هەر هەمووی حساب بکرێت. طبعا یەک یاساتان پێشەوەی بچمە سەرەوە عەرز کەم. ئافرەت هەندێک جار لە مەسەلەی زەواج، هەندێک جار لە مەسەلەی مناڵ بوون، هەندێک جار بە نەخۆشی، هەندێک جار بە خواردن، هەندێک جار بە جێگۆڕکێ لە شوێنێکەوە سەفەرەکە بۆ سوڕی عادەی تێکچ لەو زەمەنە ئەچێ بۆ زەمەنێتر. وازحە مەسەلەن با بڵێن هەموو کاتێ شەش ڕۆژ بووە لە پڕ ئەبێتە 10 ڕۆژ لە قەلەقی نازانم لە چی هەموو ئەوانە گۆ تەسیر لەسەر ئەو سبحان الله ئەو حاڵەتەی ئەوەکە. بۆیە ئایا ئێمە شەرع سەیری چی ئەکەین؟ سەیری ئەوە ئەکەین ئەم قاعدەی خۆمان ناگۆڕنەوە بەهین بە عرفی ئافرەتان، قاعدە شەرعەکەی خۆمان ناگۆڕنەوە بە عرفی ئافرەت. ئافرەتێ مەسەلەن بڵێ وەڵا من هەموو جارێ هەر شەو و ڕۆژێ بووە، وەڵا ئەم جارە حەوتە یا حەوتە حەوت. واضحە؟ ولم يعبر أكثره حتى 14 ڕۆژ هەر ئەوە، 15 هەر ئەوە، کە لە 15 تەجاوزی کرد بۆ 16 ئینجا ئەڵێن کاکە ئیستیحاڵ. واضحە؟ با عادەتی خۆشی ئەوە بێ. ئەوە خاڵی یەکەم. بۆیە ئەفەرمێ رأت لسن الحيض أقله لە شەو ڕۆژی بینی ولم يعبر أكثره تەجاوزی نەکرد لە 15 فكله حيض. دوو مەسئلەمان هەیە طبعا لەگەڵ ئەوەی ئافرەت طبعا خوێنەکە یەکەم جار زۆر بە تێری و ڕەشی و ئەوانە دێ، وردە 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 خاو ئەبێتەوە، ئەخیرەن ئەبێتە سفرە و کودڕە. سفرە و کودڕە لە فەرمایشتەکانی پێغەمبەر گیان صلی الله علیه و سلم زۆر باس کراوە. زەردی دێت لێڵی دێت لە ئەخیری خوێنەکەەوە ئەمە ئەم حاڵەتە دێت. ئەفەرمێ لە مەزەبی خۆمانە لە ئەصحی مەزەبا والصفرة والكدرة حيض في الأصح. حتا وەکو تەواو پاکێتی تەواو نەبینێ و سپێتی نەبینێ لە سفرە و کودرەیە، با بڵێن ئەو خوێنە زەردەی کە ئەیبینێ یا ئەو لێڵیە کە ئەیبینێ، جارێ لە دوای شەش ڕۆژەکە اینجا ئەوە دەست پێ ئەکە. هەر بەچی حسابی ئەکەین؟ هەر بە عادە حسابی ئەکەین لە ئەصحی ئەقوال. بەڵام لە صحیحە سفرە و کودرە لە مەزاهیبی تریشە بە هین حساب ناکرێت، بە عادە حساب ناکرێت. بەس لە مەزهەبی خۆمانە کۆمەڵ ئەدیلەشی لەسەرە ئەوەی کە هەر بە حیز حساب ئەکرێت. دایکمان عائشە ئەوەی فەرموو فإن عبره ئەگەر لە پانزەکە تەجاوزی کرد، بوو بە شانزە، بوو بە حەڤە، بوو بە هەژدە، ئیتر با بڕوا. ئەو کاتە ئێمە سەیرەکەین ئافرەتێکمان هەیە یەت ئەڵێ کاکە من شانزە ڕۆژە خوێن ئەبینم. یەکسەر پرسیار لەم ئافرەتە ئەکرێ یەکەم جارە ئەکەویتە عادە یان نا، مبتدەئەیە یان نا. مبتدە و معتادەمان هەیە. ئەڵێن مبتدەئەیە یان نا. ئەگەر مبتدەئەیە کاری بەخێر. ئەڵێن فإن كانت مبتدأة مميزة، باش مميزة، ئەگەر ئافرەتێک و سەرەتایە بەڵام خوێنەکە ئاوهایە ئەتوانێت تەمیزیکە، توانێت لە یەکی جیاکاتەوە. طبعا هەتاوەکو پانزە خوێن کاڵە تۆخە چییە ئەمە هەر ئەڵێن حەیزە، چاوپۆشیەکەین، حەقمان نییە، قاعدەکەمان ئەو هەیە. لە پانزە تەجاوزی کرد ئینجا سەیرەکەین ئەڵێن ئەم خوێنە بە یەک مستەوا دێت یان جیاواز، هەندێکی کاڵ و ئاڵە و هەندێکی ڕەشە و تێرە و مەسەلەن سووتێنەرە و چۆنە. ئەگەر سەیر ئەکەین ئەڵێن ممەیز ئەتوانی خوێنەکان لە یەکەیتەوە یان یەک جۆر خوێن ئەبینی، ئەمە مبتدەئە یەکەم جارە تووشە بێ. ئەگەر وتی ممەیزم باشە بأن ترى قويا وضعيفا، هەنێ جار قوية وضعيفة فالضعيف استحاضة، ئەڵێن کاکە ئەوەی کە بە ضعیفی ئەبینی ئیتر لەو کاتەوە استحاضە، ئەوەی کە بە قوی بینیوتە ئەویان چی حەیض. سەیری دیراسەی چی ئەکرێ؟ خوێنەکە ئەکرێ. باشە والقوي حيض، بەڵام بە شەرتێ ئەو قویە إن لم ينقص عن أقله لە شەو ڕۆژە کەمتر نەبێ، چونکە لە شەو ڕۆژە کەمتر بێ وەک وای ممەیزە نەبێ. یعنی ئێمە سەیر ئەکەین ئەڵێن کاکە خوێنە تێرەکە چەنێکە؟ شەو ڕۆژێ بەسەرەوەیە، وەڵا مامۆستا شەش ڕۆژ مەسەلەن، ئەرە وەڵا ئەو خوێنە مەسەلەن هەر تێرە. یەکسەر شەریعەت بڕیاری چی ئەدا؟ بڕیاری ئەوە ئەدا کە ئەو شەش ڕۆژە هەر هەمووی بریتی بوو لە عادە، ما عەدای شەشەکەت هەر هەمووی ئیستیحاضە. ئیتر نوێژە ڕۆژوێ فەوتابێ ئەوان هەمووی بۆ ئیعتیبارەکەینەوە، چونکە موبتەدەئەیە نازانێ. ئەو کاتە ئێمە خۆمان بۆی دیاری ئەکەین، شەشە، حەوتە، شەو ڕۆژێکە، 15 ڕۆژی بۆ دیاری ئەکەین بە پێی تێری لەگەڵ لاوازی خوێنەکە. بە ئەو شەرتەکەیەتی لە شەو ڕۆژ کەمتر نەبێ، لە 15 زیاتر نەبێ ئەو تێرە. ئینجا زەعیفەکەش لە 15 شەو 15 ڕۆژ کەمتر نەبێ. یعنی هەردوو سەرەکە سێرێک ئافرەتێکی یاڵە کاکە بەردەوام خوێنم هەیە، ئەڵێن کاکە خوێنەکە لە یەک جێ ئەکەیتەوە، سەرەتایە ئەبێ ئەکەویتە ناو عادەیان، ئەڵێ ئەرە وەڵا سەرەتایە، مادام سەرەتایە خوێنەکان لە یەک جێ ئەکەیتەوە، بەڵێ چەند ڕۆژ بە قووەت و چەند ڕۆژ لاواز، شەو ڕۆژێ بە قووەتە هەر بە عادە حیسابە، باشە دوو شەو ڕۆژ، سێ شەو ڕۆژ، دەی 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 بڕ تا 15، نابێ قووەتەکە لە 15 تەجاوز کە، پاکیەکەش کە خوێنە ئاڵەکەیە نابێ لە 15 کەمتر بێ. مەسەلەن ئەگەر وتی وەڵا ئێرەی 15 مشکلەمان نیە، وتی وەڵا 15 ڕۆژ خوێنەکەم مەسەلەن تێرە، بەس لەو لا وەڵا 12 ڕۆژ خوێنی ئاڵە بێ هەم تێرە بینمەوە، ئەڵێن کاکە مومەیزە نیت تۆ. مومەیزە ئەوەیە قاعدەکانی ئێمە بەسەر خوێنە تێرەکە ئەوە بێ جێبەجێ کرێ، ئینجا بە مومەیزە دانرێ، ئەڵێ ئەتوانی خوێنەکان لێکێتەوە، ئەگەر نا شەرع اعتبار بەو مومەیزەیە ناکە. باش ئەمە ئافرەتێک کە سەرەتایەتی مبتدئ و مومەیزە، ئەمە ئافرەتی یەکەم. کام پەلە مەکە ئاخر تە چۆن جارێ جارێ داواجیای کردوێ سارستانێک وازحە ئەمە. ئەی مبتدەئەی لا مومەیزەمان هەیە، جۆری دووهەمی ئافرەتەکان مبتدئەیە، سەرەتایە دەست پێ ئەکا، بەڵام خوێنەکانی پێ جیا ناکرێتەوە، یا بە پێی قاعدەی ئێمە جیا نابێتەوە، هەر خۆی جیا ناکرێتەوە، وەڵا وەڵا یەک ڕەنگ هەر هەمووی تێرە یا هەر هەمووی ئاڵ، نازانم چی بکەم. باش بأن رأته بصفة أو فقدت شرط تمييز، یا بە یەک صفە دەیبینە تەنها ئاڵە یا تێرە، یان شەرتەکانی تەمیز کە ئێمە باسمان کرد لە شەرعە پێ جاری نابێ. مەسەلەن ئەڵێ وەڵا یەک ڕۆژ تێرە و ئیتر هەمووی مەسەلەن ئەوە، یەک ڕۆژ ئاڵە و هەر هەمووی مەسەلە ئەوەیە، نا حسابی بۆ ناکەین. وازحە چۆنە؟ شەرتەکانی شەریعەت بەسەریا جێبەجێ نەبوو. فالأظهر إن حيضها يوم وليلة، باشە، وطهرها 29. ئەمە اعتباری لە شەریعەتە چۆن بۆ ئەکەین؟ باشە ئەڵێن کاکە لە شەو ڕۆژێکە، ئەوەی لە مومەیزەکەیە تەبعەن ئەمە ئەڵێن لە شەو ڕۆژێکە لە سەرەتای مانگەوە یەک شەو ڕۆژت بۆ دانێن بە عادە، مادام خوێنەکان هەموو وەکو یەکە، 29 شەو ڕۆژت بە پاکی بۆ دانێن، ئیتر تەواو نەجاتمان بولی. لەو دەقەی کە ئەڵێن سەرەتا مەبەستمان سەری مانگیش نییە، لە کوێوە خوێنەکە دەستی پێکردووە، شەو ڕۆژی یەکەمی بە چەند دانێن؟ بە عادە دانێن، ما عەدای ئەوە ئەڵێن کاکە هەر هەمووی نەخۆشیە و بڕۆ 29 شەو ڕۆژی تر بڕۆ ئەوە بکە، ئینجا دوای هەمیەتەوە سەر. بۆ نمونە ئەگەر لە دەی مانگا مەسەلەن کەوتە عادەوە، شەو ڕۆژێکی بۆ دانن تا دەی مانگەکەی تر، لە دەی مانگەکەی ترە شەو ڕۆژە تری بۆ دانن، لە دەی مانگەکەی ترە شەو ڕۆژی تری بۆ دانن تا ئەم حاڵەتی نەخۆشیە لا ئەچێ، ئیستیحاضەیە لا ئەچێ. وازحە لاتان ئێستا؟ بابو ئێستا ئێمە دوو ئافرەتمان باس کرد، ئافرەتی مومەیزەمان باس کردووە، مومەیزە اعتبارەکەین بە حێزەکەی و کێشەمان نیە، یعنی مبتدئەی مومەیزە سەرەتای توشبوونیەتی. مبتدئەی لا مومەیزەمان هەیە، لا مومەیزەش هەر بە ئاسانی حەلمان کرد، وتمان کاکە لە سەرەتای عادەکەیەوە شەو ڕۆژ دانێن بە حەیض و ئیتر هەمووی پاکیە. باشە کە ئەڵێن پاکی یعنی ئیستیحاضەیە، ئەحکامی چی ئەکا؟ سەلەسل بەول و ئەوانە ئەکا. دیارە ئەمە تا ئێرە و دوانمان حەل کرد، نەجاتمان بوو. ئەمە ئافرەتێک کە تازە تووشە بێ. ئەم جارە با بچین بۆ معتادە. معتادە کێ؟ یەک جار عادەی بینی بێتە معتادە بۆ جاری دووەم. بۆی ئەڵێم یەکەم جار زۆر مهمە ئافرەت هەموو مێژوو شتەکان لای خۆی بۆی لەبیری نەچێتەوە. مثلا ابن ڕەجەب قسەیەکی هەیە ئەڵێ پیاو هەمیشە ئەبێ لەگەڵ خێزانی خۆیان ئەمر بە مەعروف و نەهی لە مونکەر کە. ئەڵێ هەتا من هەموو پیاوێ داعیە، هەموو پیاوێ ئەمر بە مەعروف و نەهی لە مونکەر. ئەڵێ هەموو عادەیە بۆ عادەکەی تا هەرچی شتە لەبیری ئەچێت. باشە سەر لە دوێ دووبارەی کەیتەوە کوڕی دە. باشە هەموو شتەکان ئەوێ بڵێیتەوە لە ژیانتا، بڵێ وەڵا کاکە جارێ وتم لە عومرما تەواو ناخۆ، ئەوێ دووبارەی کەیتەوە. حتا ئەڵێن سبحان الله مەسەلە عادەکەی خۆشی لەوێ دەچێت. بۆیە زۆر زەرورە ئافرەتان دائیمە بینووسن بە وریایی مامەڵە لەگەڵ ئەو کەیسا بکەن، چونکە بە یەک جارە بێتە معتاد. معتادە کێیە؟ بأن سبق لها حیض و طهر، یەک حیض و طهر بەسەریا هاتبێ و پێوتێ معتادە پێشتر، کەوابوو باشە عادەی بینیوە و وەزعی خۆی تەواو مسۆگەر. ئەمە چی لێ ئەکەین؟ فترد إليهما قدرا ووقتا. ئەڵێن کاکە عادەکە چەنێ بوو یەکەم جارە تۆ بینیوتە، یان هەر معتادەیە چەند ساڵە عادەی بینیوە؟ ئەڵێن کاکە چۆنە عادەی تۆ؟ ئەڵێ وەڵا لە پێنجی مانگ عادەی من دەست پێ ئەکا شەش ڕۆژ. ئەڵێن زۆر باش. وەقتەن و قەدرەن، شەش ڕۆژەکە قەدرەکەیە، وەقتەنەکەش پێنجی مانگەکەی. ئەچینەوە سەری و ئەڵێن کاکە هەموو کاتێ ئەوەندە تۆ بە عادەت بۆ حیسابەکەین، ئەوی تری هەر هەمووی چیە؟ هەر هەمووی بە ئیستیحاضە حیسابەکەین، چونکە بەردەوام خوێنی. واضحە ئەوە چۆنە؟ ئەحکامی مستحاضە تۆزێ وردەکاری هەیە، بێ ملاحەزەی بکەن. ئەڵێ فترد إليهما قدرا ووقتا. باشە وتثبت بمرة في الأصح، یەک جار لە حیاتی عادەی بینی بتەوە، ئیتر ئێمە هەموو جارێکین سەر ئەو یەک جار و ئەوە تەواو. لێرە مەسئلەیەکی تر یەتە پێشەوە. ئێمە هەندێ معتادەمان هەیە خوێنەکە زیاد و کەمەکە، پێشتر ڕاستە شەش بووە، بەس ئێستا 12 ڕۆژ خوێنی چی هەیە؟ تێری هەیە، دوای خوێنەکە ئاڵە بێتەوە. لە قاعدەکە ئێمەش دەرنەچووە. ئەڵێن کاکە بە تەمیزی خوێنەکە مامەڵەت لەگەڵا ئەکەین، بە عادەکەی خۆت مامەڵە لەگەڵ نەکەین، چونکە عادە شەرعیەکە بەقوترە لە عادەی کەسەکە خۆی، یاسا شەرعیەکە بەقوترە لە عادەی کەسەکە خۆی. عادەکە ئەگەری گۆڕانکاری هەیە، ڕاستە مافەتە بەردەوام خوێنی هەیە، بەڵام مادام خوێنەکە جیا ئەکاتەوە ئێمە ئەوە مامەڵەی لەگەڵ ئەکەین. ئەڵێ ويحكم للمعتادة المميزة بالتمييز لا العادة في الأصح. ئەگاتە لەو أصح لە قەولی صحیح باشترە، بەتایبەتی بۆ ئەم زەمانە سەر ئێشەمان کەمترە. باشە ئەڵێن چی؟ ئەڵێن کاکە لە قەولی صحیحەکە کاکە تۆ شەر وەکو ئەوی ترە فەرق ناکە، قەدر و وەختە چەندێکە بچۆرەوە سەری نەجاتمان بێت لە کۆڵمان بەرەوە. باشە ئەگەر نە ئەصحەکە کامەیە؟ ئەوەیە ئەو ئافرەتە بۆ دیانەت و دینداری خۆی سەیری تێری و با بڵێن ئاڵی خوێنەکە بکات و بڕیار بدا لەسەری، ئەگەر لە قاعدەکان دەرنەچوو. بەس ئەگەر لە حاڵەتێکە مەسەن ئافرەتەکە با بڵێن زانیمان یان باشە بۆی جیانە ئەکراوە یان جۆرێک لە جۆرەکان، یان مەسەلەن بەتاتی ئەم زەمەنە کە ئاستی علمیەکە زۆر لە خوارەوەی، ئاسانترین مەجبوری هەڵبژێری. ئەڵێ کاکە بچۆرەوە سەر قەدر وەختی ئەوەی خۆت و تەواو لە کۆڵمان کە شەش ڕۆژ بە بەڵێ لە پێنجی مانگ بە بەڵێ دەبچۆرەوە سەر ئەوە قەدرەن وەخت، ئەوە صحیحەکەی. ئەگەتەن لەو خاڵە هەبێت، چونکە ئەوە زۆر ئیسفادەی لێ ئەکەن لەو صحیحە، لە زۆر مشکلە نەجاتتان. ئەوە ئەوەشمان تەواو کرد. کەوابوو ئێستا مبتدئەی ممەیزەمان باس کرد، مبتدئەی لا ممەیزەمان باس کرد، معتادەی ممەیزە، معتادەی لا ممەیزەمان باس کرد، چوار جۆر ئافرەتمان باس کرد. پێنجەممان، پێنجەم نەمە لەناو متحەیرە، سەرگەردان. باشە متحەیرە تووشی حەیران بووە، ئێ دێوانە بووە. متحەیرە چییە؟ عادەی بینیوە بەڵام ئەها نەسیەت عادەتها قەدرا وەقت، نە ئەزانێ کەی چەنی مانگ بووە کەوتوتە عادە، نازانێ چەند ڕۆژ بوو. یان نە مبتدەئەی حسێن مبتدەئەی بۆ بکەم، حسابی ئەوەی بۆ بکەم، با بڵێن معتادەی بۆ بکەم، هیچی لەبیر نییە، ئێمە چی لێ بکەم؟ ئەمە ففي قول، قولێک هەیە زۆر باشە ئەو قەولە، ئەڵێ کە مبتدەئەتی وەکو مبتدەئە، مادام لەبیری چۆتەوە لە کۆڵی کەنە وەکو مبتدەئە. کەی کاکە خوێنەکە دەستی پێکرد؟ وەڵا لە حەوتی مانگ، لە هەشتی مانگ، لە هەر چەندێکی مانگ، ئەوە یەکەم ڕۆژان شەو ڕۆژێکی بۆ دانێ، ئەوی تری 29 شەو 29 ڕۆژ بڵێ کاکە پاکی و نەجات و لە کۆڵ کە. واضحە متحیرە وەکو مبتدئە وایە. ئەو قسە زۆر باش، چونکە زۆرێک لە ئافرەتان لەوە نەجاتیان نەبێ، ئەو ئافرەتانەی کە تووشی تحیر و ئەمانە ئەبن. والمشهور، بەڵام مەشهور لە مەزهەبی خۆمانە چۆن؟ طبعا ئەم مەشهورە بۆ چییە؟ احتیاطە لە دینداریە. تصور کە مەزهەبی خۆمان پێوتێ مەزهەبی احتیاط، لە هەموو شتێک هاتو احتیاطەکە وەی خواناسی کەسەکە زۆر مەزبوط بێ. ئەڵێ والمشهور وجوب الاحتیاط. ئەم ئافرەتێک کە متحیرە و سەرگەردانە، ئەها فيحرم الوطء، باشە سەرجێی لەگەڵیا بەردەوام ئیتر ممنوع ئەکرێ، ومس المصحف بۆی نیە دەست بدا لە قورئان، والقراءة في غير الصلاة لە غەیری نوێژە بۆی نیە قورئان بخوێنێ، تەنها لە نوێژە ئیش بەو یاسانەی کە دائەنێن. وتصلي الفرائض أبدا، ئەها قورسەکان هەموو شتە قورسەکانی خرسە بەردەوام ئەبێ هەموو نوێژەکان بکە هەموو ڕۆژێ. وكذا النفل في الأصح، لە أصحی مەزەبە ئەفەرمێ چی؟ نەفل سنەتیش ئەکا قەی ناکە. ئینجا وتغتسل لکل فرض بۆ هەموو فەرزێک ئەبێ خۆی بشوا نەک دەست نوێژ بگرێ. ملاحەزە ئەکەن؟ چونکە ئێمە احتیاط بابی احتیاط ئەگرین، هەموو فەرزێ ئەبێ خۆی بشوا. ئێ وتصوم ئەوە ئەو ئەو نوێژیمان زانی و لە کۆڵمان کەوت. ئەی ڕۆژووی چی لێ بکە؟ ئەڵێ کاکە بۆ ڕەمەزان ها وتصوم رمضان ثم شهرا كاملين دوو مانگ بە ڕۆژوو ئەبێ. باشە ڕەمەزان بە کاملی مانگی دوای ڕەمەزان بە کاملی کە ئەڵێن سێرکە لە مانگەشە احتیاطەکە 29 ناکە حتا ڕەمەزان ئەگە 29 بێ بیکاتە 30. باشە سێرکەن ئەمە نظامەکەی ئەو هەیە دوو مانگی 30 ئەگرێ دوو مانگی 30 یعنی دوو 30 ڕۆژی شهرین کاملینی کاملین مەبەستی چیە؟ کامل ئەخر شهری ناقصمان نەشن کاک ناقص 29 وە نیە لە عەرەبیە کاملی چیە؟ سیە. دوو مانگی کامل بە ڕۆژوو ئەبێ. ڕەمەزان ئەگرێ مانگێ لە دوای ڕەمەزان بە کاملی ئەگرێ. لەمە چەنی بۆ حساب ئەکرێ؟ دڵتان لای من بێ لە هەر مانگێ 16 ڕۆژ بۆ حساب 14 ڕۆژ یعنی شانزەی بە ئەوە حساب. بۆچی؟ ئێمە وامان داناوە وتومانە ئەم کەسە ئەگەر لە سەرەتای مانگەوە داینین ئەڵێن شەو و ڕۆژی یەکەم و ئەوە دائەنێن بەچی بە حەیض و ئەوی تری چییە؟ هەمووی ئەڵێن پاکیە وەکو مبتەدەئەکە. ئەوە یاسایەک. یاسای دووەم ئەڵێن کاکە 15 شەو و 15 ڕۆژی پیسیش دابنێ ئەوە چەنەکە؟ ئەوە 16. ئەڵێن کاکە ئەوە 16 هەیە. باشە ئەی چواردەکە وازح ئەڵێن چواردەکەی پاکی ئیعتیباری بۆ ئەکەین. بۆ؟ چونکە ئەگەر لە ئەوەڵەوە بێ یا لە ناوەڕاستەوە دابنێن ئەڵێن 14 کێشەی نییە. یعنی بە دوو مانگەکە چەندێکی کردووە؟ 28 ڕۆژ. 28 ڕۆژی گرتووە. اینجا خۆ ئەم بە نیسبەت ئەمەوە 29 ڕۆژ ڕەمەزان ناگرێ. بڵێ وەڵا 29 با 29 بگرێ لە کۆڵی کەوە. ئەبێ ئەم چی بکە؟ ئەم سیەکە شەهرەینی کامیلێنە ئیعتیباری ئەم چونکە احتیاطاتە. احتیاطاتی ئەم ئاوهایە بۆ دوو ڕۆژەکەش ئەبێ 6 ڕۆژ باشە بە ڕۆژوو بێت. ئێستا ئەرستانەکەم چۆن ئەوە بە ڕۆژوو ئەبێ، ئەویش بە متفەرقی بە ڕۆژوو ئەبێ. واتە ئێستا لە 28 ڕۆژەکە دیارە لە هەموو مانگی ئێمە 14 ڕۆژی بۆ حسابەکەین، شانزەی دائەنێن بە شەو ڕۆژی یەکەم و بە پانزەی دواتریش بە هەردووکیان شانزە ڕۆژ دائەنێن بە عادە، چواردەشی دانێن بە پاکی. ئەمە احتیاطمان کرد. ئەم ئینجا ئەوە چەندێک ئەها ئەفەرمێ شهرين شهرا كاملين باشە فيحصل من كل 14 لە هەر مانگێک چەندێکی بۆ پاکی بۆ دانن 14. ئێ چی بکە؟ ثم تصوم من 18 ثلاثة أولها وثلاثة آخرها فيحصل اليوم. دوایە لە ماوەی 18 ڕۆژە، 18 ڕۆژ یە لەم 18 ڕۆژە چی ئەکە؟ لە ئەوەڵی هەژدەکەوە سێ ڕۆژ بە ڕۆژوو ئەبێ، لە ئەخیریشیەوە سێ ڕۆژ. یعنی ئەگەر لە یەکی مانگەوە دانێن تا سێ مانگ لێرە بە ڕۆژوو بووە، لە دواییش لێرەوە شانزە و حەڤدە و هەژدە بە ڕۆژوو بووە. ئەڵێ دوو ڕۆژەکەی بۆ دەرەچێ. ئینجا بۆ چونکە ئەگەر شەو ڕۆژەکەی ئەم سەرلا بەم دوو ڕۆژەکەی بۆ دەرچوو. باشە ئەگەر لەو سەرلای بەم هەر دوو ڕۆژەکەی بۆ دەرچوو کێشەی نابێ. واضحە ئێستا چۆنە؟ ئەگەر پانزەکە حساب بکەم حەڤدە و هەژدەی هەر بۆ دەرەچێ وەکو ئەوەی پێشوو کە باسم کرد. ئەگەر بێت و تەنها شەو ڕۆژ یەکەمیش لا بەم بڵێم لە ئەوەڵەوە کاکە ئەو دوو دانەی بۆ دەرەچێ، کەوابوو بە شەش ڕۆژ ئینجا توانی دووەکە قەرەبوو کاتەوە لە بابی احتیاطا بە هەر هەموویە کردی سی ڕۆژ و نەجاتی. ئێستا لاتان واضحە چۆنە ئەوە؟ طبعا ئەم بابی احتیاطە و وردەکاریشی زۆرە، حەزەکەم وردتر دواتر خۆتان پیا بڕۆنەوە تەقسیماتیکان لای خۆتانە بۆی لە زیهنا بچەسپێ. هەندێک جار ئیش تێئەکەوێ. ئێستا من بە بیرمە جارێک ئافرەتێ وتی وەڵای مامۆستا من دینداری خۆم بە هیچ نادەم. دە کچم وەڵا دیندارەکە ئاوایە ئەبێ ئاوا بکەی، لە نوێشتا ئاوا لە ڕووتی هەموو یەک. دە کچم بڕۆ خۆم بکە بۆ شێواز. ئاچکەم بابە بابی احتیاطە، احتیاطیش قووەتی دینداری ئینسان ئەگەیەن، ئەچێ کامل زەحمەتە ئەیکا هەتا وەکو دینەکەی سەلامەت. ئەوی تریش هەر دروستە کێشەمان. ئەمە تەواو. خاڵێکمان ئێستا ماوە. ئافرەتێک دێ ئەڵێ کاکە من ئەزانم پێنجی مانگ ئەکەوتمە عادە، بەس نازانم چەند ڕۆژ بوو. پەلە مەکەن. ئەوە یاسای دووەم. ئێستا ئەوە تەواو، ئەوە تا ئەوێ احتیاطەکە. یەک شتی ترمان ماوە لە مەسەلەی چییە؟ لە مەسەلەی دوو ڕۆژەکە. بەس دوو ڕۆژەکە وتمان ئەکرێ مەسەلەن. سێ لە ئەوەڵەوە بگرێ سێ لە ئەخیرەوە لە 18 ڕۆژە ئیشەکەی خۆی حل کرد، ینی لە شەش ڕۆژ دوانی بۆ دەرچوو بە سەلامەت. یاسایەکی ترمان هەیە ئەڵێ ويمكن قضاء يوم بصوم يوم، باشە ڕۆژی یەکەمی گرت، ثم الثالث ڕۆژی سێهەمیشی گرت، والسابع عشر حەڤدەشی گرت، ئەڵێ بۆی دەرچوو. باشە یعنی تۆ ئەم کەسە قضاء يوم بصوم يوم یەت سێ ڕۆژ بە ڕۆژوو ئەبێ ڕۆژێکی بۆ دەرچوو، سێ ڕۆژ بە ڕۆژوو بوو ڕۆژێکی بۆ دەرچوو. چۆن هاتووە؟ ڕۆژی یەکەمی کردووە سێهەمیشی گرتووە، باشە احتیمال لێرە سێهەمی بۆ دەرچەوە نییە، سێهەمە پاکە و دەرچووە. لە دواییشە هاتووە چی کردووە؟ حەڤەی گرتووە. بۆ؟ چونکە ئەگەر حەڤەکەشی بۆ دەرچوو یەکەمیشی بۆ دەرچوو لەولاوە وازحە دووەکەی بۆ دەرچوو. ئێستا لاتان وازحە چۆنە؟ ئەی تۆ ئەم کەسە هاتووە لێرە لێر شەو ڕۆژێکی گرتووە، لە سێ شا گرتوویەتی، لە حەڤە شا گرتوویەتی. ئەگەر شەو ڕۆژەکە دابنین لە ئەوەڵەوە سێکە و حەڤەکەی بۆ دەرچوو. ئەگەر یەکەم شەو ڕۆژی یەکەم دانەنین بین لە دوای ئەوە داینێن حەڤە لەوێ دەرەچێ یەکیش لەوێ دەرەچێ، بۆ خۆی ئەوتە نەجاتی بۆ کرێ بە سێ ڕۆژ نەجاتی، یعنی ئەکرێ بە شەش ڕۆژ نەجاتی ئەکرێ بە سێ ڕۆژ نەجاتی. دیارە لە ئی دوو ڕۆژەکە وازحە. ئەوەش تەواو. ئەم جارە ئافرەتەکە ئەوەی کە عەرزم کردن یەت وەقتی لەبیر ماوە قەدری لەبیر نەماوە، قەدری لەبیر ماوە وەقتی لەبیر، یەکێکیان لەبیر ماوە یەکیان لەبیر. ئەڵێ بابە وەڵا ئەزانم سێ شەو و سێ ڕۆژ بۆ عادەی من، بەس نازانم لە چەندی مانگە. ئەڵێ کاکە وەڵا نازانم چەند شەو و چەند ڕۆژ لە عادام، بەس ئەزانم لە پێنجی مانگە کەوتمە عادە، بۆ نمونە یا لە یەکی مانگە کەوتمە عادە. ئەڵێ وئین حەفظت شەیئا، باشە شتێکی لەوانە بیرکەوتەوە، فلیلیەقین حکمه، ئەو بەشەی کە بیریەتی، باشە ئەو بەشە زۆر ئێمە شەریعەت بە وردی سەیری ئەکەین، باشە ئەوە بەشە یەقینە لای ئەو، ئێمە حکمی لەسەر دانێ، بنیاتی لەسەر دانێن. وهي في المحتمل كحائض في الوطء، ين چی ئەکەین؟ ئەڵێن کاکە احتیمالات دائەنێن، ئەڵێن کاکە ئەم کەسە لە مەسئلەی وەط و ئەمانە، ئەڵێن کاکە حسابی چی بۆ ئەکەین؟ ئەڵێن کاکە لە حەیزایە نابێت نزیکی کەوی، وطاهر في العبادة، لە عیبادەتە قەی ناکە، بە عیبادەتەکانە جێبەجێ ئەو حسابەی بۆ ئەکەین. ئەم هینە وردەکاری هەیە. چۆنە؟ ئێمە مەسەلەن ئەڵێ کاکە شەو ڕۆژێ بوو، ئەڵێن کاکە ئەم شەو ڕۆژەتمان قبوڵ، ئەلەم شەو ڕۆژە، ئەلەم شەو ڕۆژە، باشە لە دوای شەو ڕۆژە ئەم دوو شەو ڕۆژە ئەم بە عادەمان دانا، دوای شەو ڕۆژەکە هەمووی تۆ پاکی نوێژەکان تەکەی، بەڵام احتیمالیشی هەیە لەبەرەوەی یەکێکیان لەبێ چوو احتیمال ئەوی تریش هەر غەڵەت بێ. باشە ئەڵێن کاکە قەی ناکە اعتیباری ئەکەین بەمە، بەڵام لە پەنای ئەمە ئێمە شتێکی ترمان هەیە، هەموو ئەو زەمەنە دانن احتیمال لە عاداوی بۆیە نابێ وەتاک ئەزە احتیاط دان، بەڵام چی لە عیبادەتەکانە قورسەکە دانێ، بڕۆ عیبادەتەکان هەموو جێبەجێ تەنها لەو وەختەی کە بڕێ یاوتی لە یەکی مانگەوە، ئێ وەڵا عەیبی لە یەکی مانگەوە، اینجا ئێمە حسابەکان لە یەکی مانگەوە بۆ ئەکەین، بڵێن لەو ئەوەندە کەوتە عادەوە تا 15 شەو 15 ڕۆژە بۆ حسابەکەین و ئەمانە، بەس لە عیبادەتە نا، لە عیبادەتە هەر هەمووی پێکەوە ئەڕوا. لە چییە؟ لە با بڵێن وەط و ئەوانە ئەوی لێ من ئەکەین ئەمی لەسەر واجب ئەکەین، لە نەتیجە خۆ احتیمالە هەندێ نوێژ و ئەمانەی قبوڵ نەبوو بێ، ئینشاءاللە نوێژەکانی تری پێ قەرەبوو بۆتەوە لە قیامەت هەر بە ئەجر بۆی ئەنووسرێ، بەڵام لە ئەخیرە کۆمەڵێک نوێژی لە غەیری کاتی خۆیان کردووە، بە لەشگرانیش کردوێتی. بەڵام ئێمە سێ ئەحکامی شەرعیمان داناوە بەپێی ئەم یاسانەی خۆمان تەطبیقێکن بەسەریان، خوانێ بەسەر ئەوی تری. مەسئلەیەکی تر یەتە پێش، ئافرەتێک لە مستەحاضەیە بەڵام خوێنەکە قەتعەکە کاک، بینە بینە قەتعەکە، مەسەلەن 5 سەعات هەیە و 2 سەعات نییە، بۆ نمونە بە جۆرێک لە جۆرەکان هەر شێوازێ بێت، چون هەر ئافرەتێ نەوعێکە. وإن احتمل انقطاعا وجب الغسل لكل فرض. باشە احتیمالی ئەوە هەیە ڕێگە بێ خۆی بشوە، چونکە ئێمە احتیمالی دائەنێن، احتیمال ئەوە لەشگرانی بێ حەیز بێ خۆی ئەشوە بۆ هەموو فەرزێک. واضحە ئەمە؟ ئەوە ئیتر نەجاتمان بوو لە ئیستیحاضە. ئێمە بابەتی هینمان هەیە، بابەتی حەملمان هەیە. نیفاسمان هەیە، ئەی ئێمە چی بکەین لەوە؟ ئەڵێ کاکە والأظهر، أظهر ها لە مەزهەبی خۆمانە، أن دم الحامل والنقاء بين الدم حيض، خۆی بە ئەسڵ ئەوهایە کە ئافرەتی حامیلە خوێنی نییە. باش ئەسڵ ئەوهای خوێن نییە، ئەگەر خوێنێکیش هات گومان بۆ ئەچێ کە چی بێ؟ کە نەخۆشی بێ. قەولی زاهیری و مەزەبی خۆشمان هەر وایە بە نەخۆشی حساب بکرێ، بەس قەولی ئەزهەر لە مەزەبی خۆمانە بە عادە حساب بکرێ. بۆیە ئافرەتی وا هەیە باشە پێش ئەوەی مەسەلەن مناڵەکە بێ خوێن ئەبینێ، یان سەرەتای حەمل، بۆ لە شەریعەتا سێ عیدە دانرا، چونکە احتیمال لە دوو عیدە هەر خوێن ببینێ. ئەمە ئەم خوێنانەی کە لە کاتی حامیلەییا دێن لە ئەزهەری مەزهەبی خۆمانە قەولی ئەزهەرا چییە؟ ئەوەیە کە ئەم ئافرەتە هەر بە حەیز بۆ حیسابەکرێ، نەقائەکەش و پاکیەکەشی هەر بە پاکێتی بۆ حیسابەکرێ. وازحە چۆنە؟ ئەفەرمێ سەیرکەن خوێنێکمان هەیە حیساباتمان بۆ کردووە، لێرە مەسەر بڵێن شەو ڕۆژێک هەبوو، 5 ڕۆژ نەبوو، شەو ڕۆژێکی تر هەبوو، ئەمە حسابی چیەکەن هەتا 15 بە ئەحکامەکەی خۆمان ئینقیتاعەکەش نەقاکەش لە بین هەر بە حەز حساب دیارە چۆنە هەرچوو ئەو مستحاضەکە ئەمیش بە هەمان چەشت، چونکە بۆ ئەمە حامیلەیە خوێن دێت و قەتع بێت و ئێمە خوێنەکان اعتبارەکەن بە عادە، ئەگەر کەمتر بوو لە شەو ڕۆژی ئەڵێن نەخۆشیە، باشە ئەگەر زیاتر بوو هەمان ئەحکام بەسەر جاری ئەبێتەوە جارێکی تر. ويفرم والأظهر أن دم الحامل والنقاء بين الدم ها حيض، حيض بۆ حساب ئەکەین. طبعا خۆی حاملە لە دوو کاتە ئەم ئەگەرە زۆرە، ئەوە نەخۆش بێ شتێکی ترە، بەڵام لە دوو کاتە جارێ پێش مناڵ بوون خوێن دێت. باشە ئەم خوێنە کە لە سەرەتاوە دێ هەر بە حەیز حسابیەکەی، ئیتر ئەو ئافرەتە نوێژ ناکە ئەوە ناکات تا مناڵەکە ئەبێ. عینەن ئەحکامەکان، یان لە سەرەتای حەملەوە محتەمەلە تا دوو جار هەر عادە ببینێ، هەر بە عادە حساب بکرێ و حەیض و ئەحکامی حەیض و وهکذا. اینجا ئەفەرمێ ئەچینە سەر مەسەلەی ئافرەت کە مناڵی بوو بە عادەتی. باشە لە هی حەملە نانا نانا هی حەمل نەوەڵا هەر وەکو نا هەر بەهین حسابە کرێ. یەک شتە عەرز کە لە مەسەلەی حەملە مە قەولی ئەزهەرە یەتە ڕێتان، چونکە من زۆر ئەو پرسیارم لێ کراوە، بە تایبەتی پێش مناڵ بوون ئافرەت هەندێک جار خوێنی هەیە، ئایا ئەحکامەکە چییە؟ ئەحکامەکە بە حەز حسابی ئەکەین یا وەکو بە حەز حسابی ناکەین؟ ئەسڵ ئەوهایە کە بەچی بە حەیض حساب بکرێ. وازحە چۆنە؟ ئەزهەر ئەوهایە، بەڵام ئەکرێ مەسەلەن هەندێک جاریش زاهیرەکە بە پێی پێویستیات، یان ئەگەر زۆر بوو زەمەنەکەی مەجالاتێکی بۆ بکرێتەوە، ئەگەر نە ئەسڵەکە ئەوهایە کە ئەزهەر ئەوهایە کە لە مەزهەبی خۆمانە ئەوەیە، لە مەزاهیبی ترا بە حەیض حساب ناکرێ، بەس لە مەزهەبی خۆمانە بە حەیض حساب بکرێ. مەسئەلەی نیفاس خوێنی دوای مناڵ بوون، نیفاس خوێنی دوای مناڵ بوون، ئەفەرمێ أقل النفاس لحظة، یەک لەحظە چرکەیە کە خوێنەکە دێت و تەواو، وأكثره هەتا کوێ ئەم خوێنە بڕەکە تا 60 ستونە، ممکنە ئافرەتێک خوێنی هەبێ، خوێنی هەر هەبوو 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 ئەمە تا 60 ڕۆژی هەر بە نیفاس بەحسابە، لە دوای 60 ڕۆژ ئینجا ئەحکامی ئیستیحاضەی دەست پێکە. وأغلبه یا غالبه زۆرینەی کات چۆنە لەناو ئافرەتانە 40 ڕۆژە، بۆیە ئەڵێن چلە. بۆیە شتێک زۆر مهمە، زۆر کات ئەم پرسیارم لێکرێ باشە مامۆستا ئافرەتێک حەو ڕۆژە پاک بۆتەوە تا 40 ڕۆژ هەر بۆسێ، نەوەڵا ناوەسێ، خۆی ژوات و نوێژەکە ئەوە نییە ئیشەکە وەڵا ئیتر 40 هەرە بێ چلە بێ، نا ئافرەتی وا هەیە لەحظەتون، ئافرەتی وا هەیە باشە شەو ڕۆژێکە دووە سێ، هیچ ئافرەتێک نییە وەکو یەک، بەس غاڵب ئەو هەیە کە لە چلایە، ئەگەر نا جۆری خوێنەکەی، شێوازی خوێنەکەی، کاتی خوێنەکەی، ئینقیتاعی خوێنەکەی دێ، بەڵام مهم ئێمە تاوەکو 60 ڕۆژ ئەکثەرەکەی هەر بەوە دائەنێن، لە دوای شەستەوە ئیتر بە ئیستیحاضە حساب بکرێت. لە نیفاسا ئایا ئەی ئەو چی لەسەر حەرامە؟ ئەفەرمێ ويحرم به ما حرم بالحيض، هەرچی بە حەیزەوە حەرام و بە نیفاسیشەوە حەرامە، وعبوره 60 كعبوره أكثره. ئەگەر هاتوو لە 60 ڕۆژ تەجاوزی کرد چ حکمێکی هەیە؟ وەکو وایە لە 15 ڕۆژی حەیز تەجاوزی کردوێ بە چی حساب بکرێ؟ بە ئیستیحاضە حساب بکرێ. ئەحکامی ئیستیحاضەی. مبتدەئی ممەیزە و لا ممەیزە و معتادە ممەیزە و لا ممەیزە و متحیرە و هەموو یەتەوە پێنجەکە یەنەوە ئارا ممکن لەوێ تووشی ئەو حاڵەتە ببێ. کاتمان ماوە؟ دە باشە ئەو 3-4 دەقە بۆ پرسیارەوە. لەوڵا ئێمە طبعا ئەو خوێنەی کە دێتە دەرەوە هەمان حکوم ئێمە ئەدەین بەسەری، حەقمان نیە بەسەر ئەوە لە ڕووی طبیەکەوە چۆن ئەحکامە شەرعیەکە هەر نەیبینی ئێتەوە کێشەمان پاکە خۆی ئەشوات و هیچ کێشەی چونکە ئەزانی مەسەلەی ئەو ئافرەتانەی هەتا عادەیان کەمتر بخوێنیان کەمترە، هەتا عادەی زۆرتر بخوێنی زۆرتر. ئەو نظامەکەی ئافرەتێ 15 ڕۆژ بێ بە نمونە نیفاسەکەی 60 ڕۆژ. حتى ئەگەر خوێن نەبوو ئەها لە ئەوەی ترە لە مەتنی ئەبی شەجاعەکە باسمان کرد لە مەزهەبی خۆمانە ڕەئێکی تر هەیە ئەڵێ هەر ولادە بە بێ خوێن غوسڵ لەسەری واجب. واضحە بە بێ خوێن هیچ قەترێ خوێن وەلو لەحظەکەش نەبێ هیچ نەبێ. بس وصلى الله على سيدنا محمد. طبعا. طبعا.